خۆپیشاندەرانی ڕۆژی هەینی لە ئەنگرانی سەدر و پەیامەکەی بۆ چۆنیەتی پێکهێنانی حکوومەت و چۆنیەتی دیاریکردنی کاندیدی سەرۆکی حکوومەت دەریخست سەرباری کشانەوەی لە پەرلەمان سەدر دەیەوێت سیەبەری بەسەر حکوومەتی داهاتووی عێراقەوە بەردەوام بێت بەڵام چالاکیە سیاسیەکانی لە پەرلەمانەوە بۆ نێو شەقام گواستووەتەوە پێم وانییە بەڕێ سەدر دوور بێت لە گۆڕەپانەکە تەنانەت گەر پەرلەمانتارەکانیشی لە پەرلەمان کشاونەتەوە لەبەرەوەی ئەو کوتلەی گەورەیە و دەبێت ئامادەجی بوونی حکومی هەبێت دەبێت ڕزامەندی ئەو هەبێت بۆ دروستکردنی حکومەت بەتایبەت لە ئاراستەکانی ئەم دوایی و کشانەوەی پەرلەمانتارەکانی بەڕوونی هەوڵ بۆ ئەمە ئەدات ئەم هەڵکشانە کە پێی هەستاوە بۆ لە قاڵبدانی لایەنەکانی ترە بۆ دەرچوون لەم قەیرانە چوارچەوەی هەماهەنگیش دواکەوت لە گفتوگۆکانی بۆ دیاریکردنی سەرۆکی حکومەت ئەم ناکۆچیانە لە ناو چوارچێوەی هەمئاهەنگیدایە نەک ماڵی شیعی سەدر مەرجەکانی بۆ حکوومەتی داهاتووی عێراق خستە ڕوو یەکێک لە مەرجەکان هەڵوەشانەوەی گروپە میلیشیاکان بوو بەڵام زۆری نەبرد هەندێک لە گروپە شیعەکان چەکدانانیان ڕەت کردەوە ڕوونیش نییە هەنگاوی داهاتووی سەدر چی دەبێت گەر گوێ بە مەرجەکانی نەدرێت بۆی ئاڵۆزبوونی دۆخەکە بە یەکێک لە ئەگەرەکاندا دەنرێت بالتالي دولة سلاح موجود في أيادي الكل العراق دا همو لا يكتشي بدستا وچاق بستوي سياسي هيا وناكوشي فكري هيا أجنداي جياواز لعراق دا كاردكار بوية پيك دادان بجاردي شي چاوروان كراو بتايبتي لعراق دا بلام وك پيشتر آماجن پيكرد عراق صمامي أماني تادايا گرنگترين صمامي أمان مرجعية لنجفي پيروس كهميشة دجي پيك دادانو بكارهناني چكو شرين أخويا سەمامی گرنگتر هەبوو وەک بینیمانە ڕابردوودا هەروەها کۆمەڵگەینی دەوڵەتیش سەقامگیری عێراقیان دەبێت بەهۆی قەیرانی وزەوە سەدر لایەنە ڕکابەرەکانی بە جێبەجێکاری ئەجەندای ئێران و ئەوانیش سەدر بە هاوپەیمانیەتیکردن لەگەڵ وڵاتانی عەرەبی تۆمەتبار دەکەن ئەمەش وای کردووە ملولانی نێوخۆییەکان بە ئەجەندای دەرەکی بارگاوی ببن ئینام ئەبەینا فکل جیهە لەدەیها پەیوەندی ڕاستەوخۆی نییە بەڵام بەرژەوەندی هەیە کە لایەنەکان گرێدەدات بەلایانی چی دەرەکیەوە جا بەرژەوەندیەکان یاسایی بن یاخود نایاسایی ئەمە مەسەلەیەکی ڕوونە پێم وایە داکۆچیە نێوخۆییەکان پشتبەسووە بە تەسفیح حساباتی دەرەکیەوە ئەمە لە ئاسی جیهاندا دیارە شەڕ و ناکۆچی کاری سیاسی سەرچاوەکەی ناکۆچی دەرەکیە سەدر لە هەوڵدان بۆ پێکهێنانی حکوومەت یەکەم کارتی سوتا بەڵام ڕۆژی هەینی کارتی دووەمی بەکارهێنا کە کارتی جەماوەری بوو بەڵام هێشتا ئەنجامی بەکارهێنانی کارتەکەی ڕوون نییە گەرچی هەندێک لایەنی سیاسی پێشوازیان لێکرد دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا کەرکووک